من زۆر خەفەت بوو مامە گیانە، خۆم لە دەستمان ڕۆی مامە گیان، زەرەرێکی قورسمان کرد مامە گیان. تۆ لە شوێنی باوکم بووی مامە گیان، بە قوربانت بم مامە گیان. لە عەمر من بچوایەتە بار عەمری مامە گیان، مامە وای لێ ناتا جێمانی هێڵا، بە ئەوە جوان بووین مامە گیان. ئەمە لە خەفەتە خۆم بووی، بە قوربانی مامە گیان بووم، باوکی من بوو، چاوی من بوو، ڕۆحی من بوو. ڕێگەکەی مامە گیان بەرنادەین، چەپکە گوڵەکەی گوم ناکەین، ڕێگەی یەکێتی خۆمان گوم ناکەین، بە قوربانت بم مامە گیان. بە قوربانت بم مامە گیان. قوربانی ماڵی گەورە و بم مامە گیان. ئەی مامە لە دەورەی گەڕێ مامە گیان. زۆر بە ئاواتەوە بم ڕەسمێ لەگەڵا بگرم مامە گیان، بەڵام نەمزانی مامە گیان چی پێوەی. نازانم چی بۆ بڵێم مامە گیان. ڕەبی من ببردمایە تۆ نەمردی دایە مامە گیان. ئەی کوێر بم بەو مامە گیان. هەموو جارێم گوو مەرگم پێش مەرگی کەوێ مامە گیان. بۆ من مەرگی تۆم بینی مامە گیان. چما بۆ هەر شوێنێم گوت من با بەلای ماڵە گەورەکەیا با بیبینم مامە گیان. ئەی من ئێستا چۆن بەلای ماڵە گەورەکە تا بڕۆم مامە گیان؟ ئەی دایکە. قسە بەرەزارە بدەرە. بەڕاستی چەند ڕۆژە ئیسراحەتم نەکردووە. بەڕاستی لە ماڵی ئێمیشە تەعزێیە، مام وەسف ناکرێ بە ئێمە، ئێمە نازانین وەسفی بکەین. بەڕاستی ئەو خەمە گەورە، ئەو کۆسپە گەورە قەت ساڕێژ نابێ. زۆر بەداخەوە، زۆر متاسیرم بەخوا، زۆر متاسیرم، ناتوانم هیچ بڵێم. زۆر زۆر بێ باوکی نەبوومان، ئێستا چ بۆ ناوترێ؟ ناتوانم هیچ بڵێم. دڵنیابن بۆ سەر دڵی دوژمنی شووم، دڵنیابن بۆ سەر دڵی دوژمنی شووم، یەکێتیەکی داگیرساوی سوورەوە بووم، پشکۆیەکی داگیرساوی سوورەوە بووم. نازانم هیچ بم. کۆچی مامە کۆسپێکی وا بوو، هەرگیز گەلی کورد جارێک کرد کەسێکی وەکو مامەی بۆ دروست نابێتەوە. ئەمستا حەفت نەفەرم دەشاردینەوە مام جەلال، بە قوربانت بم مامە گیان. 8 نەفەری سەنگەرم هەیە، ئاگام لێ نەبوو لەبەر تۆ. قوربانت بم مام جەلال، قوربانت بم برا خۆشەویستم. چم پێ ناگوترێ، تەنها خوێنم لە جەرگی دێ، بەس خوێنم لە جەرگی دێ. لۆ مامەی بەردوو بوو، بلوچیشم مامەنە، هەموو شتت مامەیە. بە قوربانی گۆڕی بم، جێ و مەکانی بەهەشت بێ، ڕۆحی شاد بێ خوایە، ڕۆحی شاد بێ خوایە، جێی بەتار نەبی. هیوادارم وەن لێبێ جێی مامی بەتار نەبی. چیتم پێ ناگوترێ، بە قوربانت بم. بەڕاستی کارەساتێکی گەورەیە مام جەلالمان لە دەستدا. من وا هەستەکەم ئەوڕۆ باوکم لە دەستداوە، باوکم شەهید بوو، من ئەوەندەی مام پێ تێکچوو.